ئازایەتی کێ باس کەی؟ هەر یەکێ لەم پیاوە گەورانە، هەر یەکێ لەم پیاوە ئازایانە. معازی کوڕی عەمری کوڕی جەموح کە پێغەمبەری نازدار عەلەیهی سەڵات وەسەلام شمشێرێکی دەرهێنا بەدەستیەوە بوو، فەرمووی کێ مافی ئەمە ئەدا؟ ئەم پیاوە بەڕێزە دەستی هەڵبڕی وتی ئەی پێغەمبەری خوا من. ئەبو دوجانەش فەرمووی من. ئەم پیاوە بەڕێزە فەرمێ لە بەدرە ئەگەڕام بە شوێن ئەبو جەهلە دۆزیمەوە لەکوێ بە پڕتاو کە خۆم گەیاندێ شمشێرەکم لە قاچیدا قاچێکیم پەڕاند، بەڵام عیکرەمەی کوڕی لە پشت سەریەوە بوو پەلاماری دامەوە، ئەمە معازی کوڕی عەمری کوڕی جەموح ئەفەرمێ عیکرەمەی کوڕیشی شمشێرێکی گەیاندە من و دای لە قۆڵی دای لە شانی چەپم، ئێسقانەکان ئێسقانەکەی لەت کرد و بەڵام بە پێستەکەمەوە هەرمایەوە. هەتا دوای عەسر هەر بە دوای خۆما ڕامکێشا. دوایی ئاوڕم لێدایەوە و قاچم خستە سەری و پێستەکەیم ڕاکێشا هەتاکو لێم کردن.